کون سەبر سەبر قەرەبارغ دەبی دەرە خەرچی دەبینم لە دەرێ سلام علیکم سەرچاو باشن ئەحواڵتان سەرچاوان باشە بەخێر بێن. سەلامەت بێ سەرچاوان خوا هەر مەسرەف خوا بەخێرێ. خوا هەر ناس سەرچاوان دایشە بەخێر بێن. خۆش بێ یاخە سەلامەتی باشی سەلامەت بێ توکوی باشی سەلامەت بی چ جوان باشی چ دەبرێ باشم یاخوا هەر باش بی ئەو چ دەکەن دەست نەچێن دەر ئەنگۆش دەست نەتازێ ئەرێ وەڵا دەچین تازێ. مردیای گوندی عەمرێ خوای کردیا برازای مام لەشکروانە و گەنجەک بوو ئەچینە هەولێر سەلامەتی سوپاس دەکەم خۆش بێ یاخوا ئەرێ وەڵا ئەمان ناخۆش ئەرێ وەڵا لۆیە خەرکەکە هەموو شتە تازی ئەرێ هەر ئەمە ئەمە تاخیر بوو ئێمەش نەمزانی بوو ئەوڕۆ ئەمەش لۆیە بوو. لە کاتی کاک سەعدی مانگر بەڕاست ئێوە کنەوی و لۆیە ئەویش جا ئەو فەقیریش ئینتیزاری ماکە ئەویش دەرێ مەرد دەکا بڵێ ئێستا ئەویش دێتە وەرێ ئەمە لە خزمەت داینە سەلامەت بی خێر یاخوا. نەسەر چاو خەرچی بەرێ نازەنینن لا خەرچی نازەنینن بەرێ چ دەکەن بە چێوە خەریکن؟ وەڵاهی جا قەومی نازەنینە زۆربەی هەر زۆری چەکدارە ئەوەی پێشمەرگەیە ئەوەی ئاسایشە بەس ئەمەی شار بنێ مە شار پێشمەرگەینە بەرام جرە بە حیوانش بەخێوەکەین و لە گوندی دانیشتن بەرێ ئەرێوە باخ و باخاتی هەیە. هەنارە هەنارەکەش ئەو پەڕی مانگ و نیوەک خۆ ئەگریان ناکۆتایی پێدێ ئەرێ وەڵا ئەمە هەموومان بە زۆری چەکداری. ئا مەبەستم ئەوەیە دەیانگۆ هەنار هەتا مانگی دووش دەمینێتەوە. دەمینێ ئەخر ئێستا مە دەمین تا مانگی شەش بەس لۆ هەرگرتنێ ئا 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 بە کۆتایی ئەرێ وەڵا ئێستا چووینەوە ماڵێ هەناری چاکن هەیە ئەرێ وەڵا بەس ئیشەکە وایە ئەنگۆ ئەوڕۆ بە وەختەکی وەڵای ئەم وەختە چی گەلەک ناوەخت ناوەختە ناوەختن ئەنگۆ ئەرێ وەڵا ناوەکە بە خۆوەیە ئەرێ وەڵا بەخێر بێن سەر سەرم ئەرێ وەڵا. دایە گیان ئەتوو چ دەکەی ڕۆژانە بە چیەوە خەریکی؟ ئەمەش ژنی مارەوە. ژنی مارێ. ئەرێ وەڵا. باشە با پرسیارێک لێ بکەم خواردنە کوردەواریەکان زۆر دروست دەکەی؟ تەبعەن. زۆر دروست دەکەی. ئەرێ وەڵا. منداڵەکان دەخۆن مشکلیان نییە؟ دا دەخۆن مندارەکانمان مشکلیان نییە. چەند خۆشە مندار هەرچ لۆ لێ نا بخواتێ. ئەرێ وەڵا. زۆر دەبی داک فێری بکات. ئەرێ وەڵا. زۆر باشە چ شیوەشی کوردەواری زۆر لێ دەنێ لۆ مارێ؟ وەکو دۆغەوا و دۆڵمەی کوردەواری و دەکەی ئەو شتانە. یاڕەبی لەشتان ساغ بیتن با ئەمن زیاتر لە کاتی گۆ نەگرم. ناچین لە خزمەت داینە. ئەنگۆ بڕۆن ئیشی خۆتان بکەن ئەوەش هەر خێرە. بەخوای ئەگەر نەچن لە خزمەت داما ئەگەڕێینەوە بەخوای. بەخوای هیچ فەرقی تێدا نیە و کاک سەعدیش هاتە دووچار. ئەرێ وەڵا بەخێر بێن سەر چاوم ئەمە لە خزمەت داین عەزمەکەن میوانداری بکەم لە خزمەت دابن. فەرقی نیە دەستەکانتان خۆش بێت. دەکنەما من ناچم بەخوای. کاکە گیشتیە خۆن قەلیە خۆن قازیە خۆن. بەخوای وا دانی خواردم. ئێ دە باشە بەخێربێن سەر چاوم یاخوا بەخێرێن. گۆش بڕۆن بەخێرتن سەر چاوم فەرموو سەلامەت بی یاخوا دەستەکانتان خۆش بی جا خەرچی گوندی بەڕاستی دەست و دری زۆر زۆر باش ئەو کاکەیە دەیگۆ بمینێەوە کاکە جیسک لۆ لێ دەنێم قەلت ئەگەر بە قسەش بیتن هەرچەند بە قسەش نییەوە تەئکیدم شتی وانییە بەس دەست و دڵیان زۆر زۆر باشە ئەمن هەر دەگەڕێم لە ناو گوندی و بەردەوام دەبم.